هەر چوار پارچە مامۆستا ئاراس شارەوانی مامۆستایەکی سادە، ئێمەش هونەرمەندێکی وا سادەمان دەوێت، نەک هونەرمەندێک بە وەنەوشە بە یا مەلێکس بێ، هونەرمەندێکی سادە و تاکار. بەڕاستی هونەرمەندی هەر چوار پارچەی مامۆستا ئاراس گەورەی هونەرمەندانە. مامۆستا ئاراس شارەوانی ڕێز و حرمەتمان هەیە بۆ مامۆستا، مامۆستای گەورە مامۆستا ئاراس شارەوانی، ڕێز و حرمەت. مامۆستایەکی سادە و ساکارە، هیچ خۆ بە گەورە نازانی و مامۆستایەکە لە خزمەتی هەموو هاوادارانیتی. تریان سەیداوە ئەوەتانە ژێی لێیە هێمنی شێخ سەران، چون کاک هیوا ژێی لێیە. لە هێمن مەترسێن، بە فەردە پارەی هەیە، بە فەردە پارەی هەیە. ئەی هونەر سەدی دوکان بێ پێدا دەڕۆم بە کەشتی، هونەر سەدی دوکان بێ پێدا دەڕۆم بە کەشتی، حسابم بۆ کەس نەکرێ لە دوای پایی سەردەشتی، لەگەڵ عوسمان حسێنە ئیمشەو دەینێم بە گشتی، بۆ ئاوارە تەق تەقی ماشەڵا کۆتی قشتی، ئەوەش سامان قادرە بە مرادی گەیشتی، لەگەڵ وشە گۆییدا ئەمن دەینێم بە گشتی، ئەمن دەینێم بە گشتی. ئەویش بە خۆشی خۆتان بوو، چەپڵێکی قایم بۆ خۆتان. سڵاو لە خاکی پیرۆزی هەولێر.